سوێن بەخوا ئەو ڕۆژە بیرم چوو بیخێنم بەس ئەو ڕۆژە بیرم چوو ئەوە تووشی شەلل بوو هەر کەسیش بەیانیان و ئێواران سێجا بڵێ بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بناوي أو الله لەگەڵ ناوبردنی ئەو زاتەدا هیچ شتێ لە ئەرز و ئاسمانەکان ناتوانن زیانم پێ بگەێنن هەر خوددا بیسەر و بینەرە بەڵێن بێ لەم یەضڕه شەی بەڵێن بێ هەتا ئێوارە هیچ زیانێکی توش نابێت دوو بەڵێن بێ لەم یوسیبه فەجئەة بەلا بەڵای کتوپەر قەت تووشی نابێت قەدەری خوا ڕاوی ئەم حەدیسەی چییە ئەبانی کوڕی عوسمانی کوڕی عەفانە ئەبان خۆی تووشی شەلل بوو کە ئەم حەدیسەیە گێڕایەوە ڕاویەکە ئەمە یەکی سی لاشەی خۆیەکە یعنی کەنەهو باشە تووەڵی تووشی هیچ نابێ ئێوە خۆ جەنابە تووش بی وتی چاک تێگەم بۆ سەیرەکەی سوێن بەخوا ئەو ڕۆژە بیرم چوو بیخێنم بەس ئەو ڕۆژە بیرم چوو